هاتەوە لەسەر دەستی زۆر برادەری بەڕێز و قەدرگران عەفومان کرد، چاوی ماچەکەین و ئەمە هەر برایەکین و ئەو برایانە هەموویان وەکو برا دەبین، ئینشاڵڵا لە جاران باشتر دەبین. و کاکە داناش زۆر سوپاست دەکەم، بە قوربانت بم، درت لە هەموو لە هەولێرە گەورەترە، شانازی پێوە دەکەم هەتا المەوت بە جدی، چونکە پیاوە قسەی هیچ پیاوەشی نەشکان، ئەوڕۆ لەو مەجلیسە دانیشتبوو، بە قوربان یەک دەقەت بم. سپاس لۆ کاک نەوزاد هادی. بە جدی شانازی پێوە دەکەم، درەژی زۆر گەورەی هەیە. کاک بارزان قەساب، لۆ کاک شێخ سەران. ناوکەی لە بیر دەکەم. ئارە واللە. لۆ کاک شێخ کاک سەران. فەرمان ناشبنەمە بەیەکەوە جوانین. لێک ترازان هەر دەبی، تووڕەی هەر دەبی، ئەمە هەر برایەشین، هەر براش دەبی. ئینشاڵڵا هەرواش دەبی. دڵنیا بن. بە قوربانتان بم. ئەڵڵا. چ؟ الإكراد وحكومة الإكراد. لۆ لۆ یعنی لۆ خۆت دەشاری، یعنی چی باس بخ عام بی چییە جونی چ دەدەی برام، عەیبە جون دەیت، خۆت تەمەنی جوندانێ نییە. ئەوە برای گۆرانیەکە سید الرئیس، ئەوە برات سوق عامە، ئەوەنگۆ بەو جوانی خۆتان هەموو خەرجتان خەرتان دێوەش هاتم شەڕ دێنی. گۆرانی سبوغە. کوڕی نازانم چ بەتایەتێک گەشتی ئەم ڕۆژ ڕەش دەکاتەوە. لیبی جەماحەت. وەرە وەرە سبوغ عام، وەرە بزانم جوان دەرچە سبوغ کە. وەرە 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 سبوغ عام. میران بە جدیتە. ئارە وەڵا. وای بە قوربان دەبم میران. ئا جێژاوم. میران ئاسان نەبێ مە چووکێ بە قوربان دەبم. ئەی من ئاسان. ها بخۆتش. ها ماکەی. خوتەکەی خوتەکەی. خوتەکەی خوتەکەی نییە. وا وەڵا ئەوەتە خوتەکەشیانێ. ئەی هاوارە ئەی هاوارە. ئەی هاوارە خودێ. لۆ دوو ڕۆژە بەو نارنجەم گرتیە، زۆر خۆشە زۆرەوە. مانگۆ. ئارە اللە. لۆ دوو ڕۆژە بەو نارنجە. لە چێ بووی کاک گۆرە؟ لە چێ بووی گۆگو؟ لە چێ بووی؟ ئەوە تو. نێشتان بینە ناوچاومان. باش دادەبڕی. والله علی ڕاستە. ئەمە مازای بات و موعید تێمە نەدات نەشەخراوی. موعید دەی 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 دەی. بێئەدە بەرە ڵا بەتەما لەگە منەوە شە قورئان نەکەی ها. لەگە منەوە شە قورئان نەکەی. ئەم فێرە بوختان بووی ما معدل لە تو ئەمە لەگە مە دڕ ڕادا دەبڕ دەسە پەنایەکیەوە چیەوە؟ چەند گوشتی دەکڕێ لە کوانە. ئەو ئەوە چان ئی کوڕانە. ئۆ ژا.